ئەی مرواری بەرۆکچی مانگەکانی ساڵ، بەخێر بێی بۆ ئەم ژیانە. پەک و قەدرت چەندە سەنگین و گرانە. ئەم ڕۆحە پەژموردەی ئێمە کە زۆر دەمێکە حەیرانە، لە سایەتدا دەشنێتەوە. وا دەزانێ بەهارێکە و سەردەمی گەشت و سەیرانە. کە ماهی یەکشەوە دێت و چیا و دەشتی نیشتیمان دەگرێتەوە، کە دەفتەری بڕ حیکمەتت پەرە پەرە دەکرێتەوە، شریتی کردار و وتە و خەندە و مۆرە و گرمە و سرکە و نیگاکانمان بە جارێ هەڵدەکرێتەوە. دڵان دەبنە دەفتەر و یادگاری تەمەنمان دەنووسرێتەوە. یادگاری وەرزی گوناه کە تۆوی دڕکمان هێنا و لەسەر وەردی تەمەن چاندمان، ئاوی غەفڵەتمان تێگرت و هەر خۆشمان بووینە باخەوان. درک چرۆی کرد و ڕووا و قاڕوونی کرد، بە خۆمان و کارنامەوە یەک پارچە بووینە درکەجار. ئەوندە درکی تاڵ و تیژ چەقیە ناو ڕۆحی ئێمە، ڕۆحی هەلا هەلا کردین، هەتا بووینە نێچیرێک و هەتا بووینە نێچیرێک و گیرایە ئەو تەڵەی دوژمنە فریودەرەکە بۆ ئادەم و حەوای خێزانی دانابوو. ئێستا ئێمە لەسەر خاکی گوناهباری وەکو باپیرە و داپیرە هەر ربنا ظلمنا دەڵێینەوە، چاوەڕوانی هانایەکین، دە ئەی هانای خودای باری فریاکەوە، لەناو ئەم بیری غەفڵەتە دەرمان بێنە، خەو لە چاومان بتارێنە، بنرچێنە، ڕاپەڕن کەی کاتی خەوە؟ بێدارمان کە لەم وڕێنەی کە هەموو دەم دەیڵێینەوە و دەیڵێینەوە، وڕێنەی داری خولوود و ورێنەی موڵکی بێ پەروا، کە وا نازانین کە وا نازانین ئەم ڕێگا ببڕێتەوە و بە بارانی ڕۆژەکانمان بەفری تەمەن بتوێتەوە، کە گشت ڕۆژێ ئازیزانمان ئەسپەردەی ناوشاری خامۆشان دەکەین و پاچ و خاکەنازەکانمان دەنێین بە سەرشانمانەوە و دێینەوە ژێر ئەم کەپرە هاوینەمان و بیرمان نییە ئێمەش هاکا کەوتینە ڕێ. بیرمان نییە کە میوانین لەسەر ئەم سفرە ڕازاوە سێ چوار ژەمێ نان دەخۆین و ئیتر دەڕۆین، دەڕۆین بۆ شاری خامۆشان، بۆ ناو کۆڕی مەرگ نۆشان، بۆ کاروانی سەرای کفن پۆشان. دەی ڕەمەزان فریاکەوە پێڵووی چاوەکانمان وازکە و بە مشتێ ئاوی کەوسەری خەوەکەی لێ بتارێنە و ڕوومان بەرەو قیبلەگای حەق وەرچەرخێنە و فەرموومان کە بۆ سەر بەرماڵ، بۆ سەر سەکۆی پەشیمانی و بۆ لای جۆگەلەی فرمێسک و بۆ نۆشینی ئاوی تەوبە و شۆرینی چڵکی گوناه و هەڵمژینی بۆنێکی ڕەوزەی پیرۆز. ڕەمەزان وەرە بازاڕ و وەرە ماڵمان، سەرنجێ بگرە لە حاڵمان، ئەی دۆستی گیانی بە گیانی، بپرسە لە هەواڵمان، لەم ناو قوڕەدا ئەوق بووین، دەستێک بدەرە باڵمان. ئەزانی وا یانزە مانگە ئەو هەموو ئاوە دەنۆشین، کەچی تێنوێتیمان ناشکێ و کسکەمانە بۆ قومێ ئاو. ئەو هەموو نانە لووش ئەدەین، کەچی برسیەتیمان ناشکێ و هەڵپەمانە بۆ لەتێنان. نیازی لیقای سەروەر و گەشتی بەهەشتی پڕبەر و خەیاڵی نۆشینی کەوسەر لەسەرمانە و ڕێگای سەفەری تولانی لەبەرمانە و کەچی مخابن تەمەڵین هەر تێناگەین و تێناگەین. ئامادەبووانی خۆشەویست، خوشک و برایانی ئازیز، بە ناوی ئەنجومەنی هەریری کۆمەڵی دادگەری بەخێرهاتنێکی گەرمتان ئەکەین. خوای پەروەردگار پاداشتی بەخێرتان بداتەوە و و هاتنتان بۆتان بخاتە سەر تای تەرازووی چاکەکانتان. ئێستا گوێ لە مامۆستای بەڕێز دکتۆر ئەحمەد سۆفی ئەگرین، جەنابیان با بفەرموێ بۆ پێشکەشکردنی وتارەکەی. بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین صلاة والسلام علی اشرف خلق اللە محمد و آله و صحبه اجمعین بەڕێزان ئامادەوان خۆشەویستان زۆر بەخێر بێن سەرچاوان خوای گەورە جزای خێرتان داتەوە ئەمن لەو مستەوای نیم جەنابی مامۆستا ئیسماعیل و ئەو بەڕێزانە لێرە دابنیشن و گوێ لە من ڕابگرن بەڵام ئەوە دیارە میوانداریە خوای گەورە جزای خێری هەموو لایەک بداتەوە تەوەرەی باسەکەم باسی ڕەمەزان نییە، بەڵام ڕەمەضانیش وا لەسەر لێوە و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کاتێک مانگی ڕەمەضان تەشریفی دەهات ئەیفەرموو مژدەتان لێ بی ئەو مانگە خۆشەویستە هات. ئەو مانگەی دەرگاکانی بەهەشت ئەکرێنەوە و دەرگاکانی جەهەنەم دائەخرێن و و مەڕەدەی شەیاتین یەعنی گەورە شەیتانەکان کەلەمچە ئەبن و وە هەروەها خوای گەورە بەرەکەتی خۆی ئەڕێژی و وە هەر عەمەلێک هەتا 7000 و 70,000 و 700,000 ئەڕوا. بەڕاستی ئەو ڕۆژانە کە ڕۆژانی ڕەمەزانن هی ئەوە نین ئینسانی موسڵمان پشتی تێ بکا و لێی غافل ببی و ماڵ و منداڵی لێ غافڵ ببی. ڕۆژانێکن ئەوانە ئەوانەی لەسەر ئەوانەی لە ماڵی خامۆشان ئەوانەی لە شاری خامۆشان یان لە قەبرستانەکان وەفاتیان کردووە لە باو باپیرانمان لە مردووەکانمان لە ئازیزانمان لە بن ئەو ئاخە وشکەن تەمەنا دەکەن یەک جار بێنە سەر ئەو دنیا یەک ڕۆژ بە ڕۆژی ببن و چونکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی ئامین لە بۆ دوعای حەزرەتی جبرائیل کە دوعای کرد فەرمووی ئەی محەممەد دوعاکەم و ئەڵێم یا ڕەبی خودایە ئەوەی کە مانگی ڕەمەزانی بەسەردا دێ هێندە عیبادەت ناکا کە بێتە مای لێخۆشبوونی یا ڕەبی خودا لە ڕەحمەتی خوای دوور بێ. حەزرەتی پێغەمبەری صلی اللە علیه وسلم فەرمووی ئامین. جا جبریل دوعا بکە و گەورەی هەموو مەلایکەتان دوعا بکە و گەورەی هەموو پێغەمبەرانش بڵێ ئامین سەتا ملیۆن ئەو دوعایە قەبوڵ بووە. جا ئەوە نەقلیاتێکە وەک چۆن کەسێک دایک و بابی هەن دەبێ هێندە عیبە هێندە خزمەتیان بکە بنە سەبەبی ئەوەی ببنە نەقلیاتێک لە بۆ بەهەشت. وەک چۆن هاتنی ناوی محمد صلی اللە علیه وسلم بۆتە ڕەحمەتێک و لە هەر جێگایەک ناوت 20 دەبێ برێ صلی اللە علیه وسلم یان برێ اللهم صل علی محمد وعلى آل محمد ئەگە نەیڵێی تووشی ماڵ وێرانی دەبی. بە هەمان شێوەش مانگی ڕەمەزان دەروازەیەکە، نەقلیاتێکە، فرسەتێکە، دەرفەتێکە لە بۆ ئوممەتی عومر کورتی محمد المصطفی صلی اللە علیه وسلم چونکە عومری پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ خۆی 63 ساڵ بۆ فەرمی عومری ئوممەتی میش لە دەوری 60 هەتا 70 ساڵیە. بەس پێم بڵێ بەهەشتێکی ئەبەدی، بەهەشتێک کە نە ملیار و نە بلیۆن و نە تلیار و نە هیچ حاسیبەیەک حیسابی تەمەنی ئینسانی لە بەهەشت پێ ناکرێت چونکە ئەبەدیە، چۆن مقابل حەفتا شێست حەفتا ساڵ ئەبێ ئەگەر ئەگەر خوای گەورە بەرەکەت نەخاتە ناو ئەو عیبادەتانەی کە ئینسان لەو کەمە ماوێ دەیکا. بە نەوعێک زۆر قازانجمانە تەمەن کورتی چونکە ئیمتیحانەکە زوو تەواو دەبی و عەسری سورعێ دەڕۆی و ئیسراحەت دەکەی بە نەوعێکش زۆر زەرەرمانە لەبەرەوەی ئەگەر لە بیدایەتەکەی باشت نێنابی لە نیهایەتەکەی لەوانێ تووشی خرابێک بی بۆ ئەوەی بیدایەتەکەمان عەرەب دەڵێن من لم له من لم يكن له بداية محرقة لم تكن له نهاية مشرقة ئەوی لە بیدایەتدا دنیای ڕۆن نەکاتۆ کۆتایەکەی ئەوەی لە بیدایەت هەڵنەگیرسێ لە کۆتایەکەی دنیای ڕۆناک ناکردەوە ئەو کچەی ئەو کوڕەی ئەو مناڵەی لە گچکەی پەروەردە نەبوو لە کۆتایدا زۆر زەحمەتە بتوانێ ببێتە مونیرێک ببێتە ئینارەیەک ببێتە گڵۆپێک ماڵەکان ئاوەدان کاتەوە دڵی هاوسەرەکانیان خۆش بکا مجتەمع پڕ بکە لە ئینسانی باش. کەواتە چی بکەین بۆی ببین بە ئینارە، ببین بە ڕووناکایی، ببین بە لایتی تاریکی، ببین بە فانۆسی نێو شەوە زەنگان، ببین بە کەسێک هەرچی بەشەریەتە ئیستیفادەمان لێ بکە کاتێک دەڕۆین هەموو دوعامان بۆ بکەن. پێغەمبەری ئەکرەممان صلی اللە علیه وسلم ئەفەرموێ ان اللە خوای رب العالمین بە عەزەمەت و گەورەی خۆی و ئەهلی ئاسمانەکان و ئەهل السماوات والارض ئەهلی ئاسمانەکان هەر هەموویان هەرچی لە ئاسمانەکاندا هەیە لە مەلائکەتەکان ان الله وملائکته وأهل السماوات والارض حتى النملة ئەو مێرووە گچکۆکانەی لەسەر زەوی دەڕۆن لەو شاخانە دەڕۆن لەو لەو دەشت و دۆرانە دەڕۆن حتى پێغمبەر فەرمی صلی الله عليه وسلم في جحرها وحتى الحوت ماسی نێو دەریاش دوعات لە بۆ بکە ليصلون علی معلم الناس الخیر هەر هەموویان دوعا دەکەن چۆن خوای گەورە دوعا کە استغفر اللە نا دوعا بە نسبەت ئێمە پاڕانەوەیە بە نسبەت خوای گەورە صلوات یعنی ڕەحمەت دەبارێنی بە نسبەت ئەهلی ئاسمانەکان یعنی شەفاعەت دەکەن و دەپاڕێنەوە لە بۆ هەر کەسێکی کە نەسیحەت لە خەڵکی دەکا خۆشبەختی لە بۆ ئەو کەسەی خۆی نەسیحەتکاری خەڵک بێ. خۆشبەختی لە بۆ خێزانەکەی کە نەسیحەتکاری خۆی و منداڵەکانی بێ بە پیاوەکەی بڵێ پیاوەکەم تو خوا دەچێ دەرێن لوقمەی حەرام لە بۆ منداڵەکان نەینیتەوە. خۆشبەختی لە بۆ ئەو پیاوەی لە بیدایەت هاوسەرێکی ئیمانداری لە خواترس هەڵدەبژێری لە عائیلەیەک کە حەلال خۆرن حەڕام خۆر نین هەر ناخەڵەتێ بە سەیارەی جوان و بە قەسری بەرز و بە ناو و ناوبانگ. خۆشبەختی بۆ ئەو کەسەی بناغەی خێزانەکەی بە ئیماندارییەوە. ئافرەتەکە لەبەر ئیمانداری پیاوێک هەڵەبژێری، پیاوەکەش لەبەر ئیمانداری ئافرەتێک هەڵەبژێری، منداڵی ساڵحیان دەبن، والبلد الطیب یخرج نباته بإذن ربه، زەوی باشتی باشی لێ شین دەبێ. بۆیە خۆشەویستان جارێ کەس لە دونیایە لە مامۆستایان گەورەتر نیە، ئەو مامۆستایانەی خەڵکی فێری شتی چاکە دەکەن، ومن احسن قولا ممن دعا الی اللە، ئەوە ئایەتەک، یرفع اللە الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات، ئیماندار زۆر بەرزن لەلای خوا بەڵام ئەهلی عیلم لەناو ئەو ئیماندارانە کە عیلمیان هەیە لەسەر عیلمەوە عیبادەت دەکەن و نەسیحەت دەکەن زۆر بەرزترن لەلای خوای گەورە. خوای گەورە حەشرمان لەگەر ئەوان بکە ئەگەرچی ئێمە ئەو عیلمە سەحیحەشمان نەبێ وەکو ئەوان. یەکەم معەلیم و مامۆستا کەواتە زانیتان تەوەرەی باسەکەم مامۆستایە هەبوونی ئوستازێکی باس باش مامۆستایەکی باش شەیخێکی باش شێخی تەریقەتوانە نا شەیخ یەعنی مامۆستا پێشەوا قدوە، چاوی لێ بکەین، تەماشای بکەین، لێی فێر ببین، لێی تێبگەین، بەوی پێ بگەین بە ئیزنی خوای گەورە. یەکەم مامۆستا باوکە، دوایە دایک. ئەو دایک و باوکەی لە گچکۆکەی ڕا منداڵی خۆیان پێ دەگەین، فێرە ڕۆیشتنی دەکەن، فێرە دادە و بابەی دەکەن وردە وردە. خۆشەویستان ئەنگۆ تەماشا کەن لە ڕەوزەی پێی دەرێن باخچەی ساوایان. لەو کاتیەوە مامۆستات هەیە هەتا دکتۆراش تەواو دەکەی. ئەوانەی دکتۆراش تەواو دەکەن چەند بەحسێک پێشکەش دەکەن بۆی تەرقیە بکەن ببنە ئوستاز مساعید و ببنە پرۆفیسۆر، ئەوانش دەبێ مامۆستا دابنیشن بەحسەکان تەقیم بکە و هەڵبسەنجێنی. کەواتە لەو ڕۆژ من المهد الى اللحد لەسەر لانچێ هەتا دەچێ ناو قەبریش لە ناو قەبریش مامۆستایەکی دینن دەڵێ یا فلان ابن فلان فلانی کوڕی فلان ئەتۆ مردووی ئەمن ئێستا تەلقینت دەدەم خۆت هەشیار کەوە چونکە ئینسان لە کاتی مردنێ زۆر مشاوش دەبێ و هیچ ژانێک لە ژانی مردنێ بە قوەتتر نییە. حتا پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ ئەفەرمێ ئەگەر مردیتان کفن کرد کفنێکی جوانیان بکەن چونکە بەو کفنەی سەردانی جیرانەکانی خۆی دەکە لە قەبرستانی. سبحان اللە یعنی مردی کاتێک هەشارە بیت و تەماشی خۆی دەکە و نەسیحەتێکی چاکرا لەلایەن مامۆستایەکی یان لەلای هەر کەسێکی یان لە ژیان پێگەیشتە جوابی مەلایکەتەکان دەداتەوە لەوێش پێویستی بە مامۆستای هەیە. من المهد لەسەر لانچێ کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمێ لە گوێی ڕاستی بڵێ الله اکبر الله اکبر هەتا اللە اکبری جەنازەی جەنازەی دادەنێ گوێی لێ دەبی هەر پێویستی بە مامۆستای هەیە و دەبێ مامۆستایەکی هەبێ. ئەوانەی مامۆستایان نییە زۆر خراپ تێدەکەون. ئەوانەی مامۆستایان نییە نە بەخۆ پێدەگەن نە بەخۆ تێدەگەن نە خەڵکی بەکەلکیەوەش دێن پێشەواتی خەڵکی بکەن پەنا بەخوای گەورە. کەواتە ئازیزان و خۆشەویستانم مامۆستا ئاسانکاریت بۆ دەکا مامۆستا دەیەوێ نەڕوخێی. ئەوانەی مامۆستا نیە زوو دەڕوخێن، تووشی ئینتیحار و خۆکوشتن دەبن، تووشی ئیفلاس بوون دەبن، تووشی ماڵوێرانی دەبن. مامۆستایەک تەمەنێکی هەیە هەمووی سەرف کردووە، خڕ و پڕ لەبەر دەستی توو دادەنێ و نەسیحەتت دەکە، بۆ گوێ لێ ڕاناگری؟ بۆ بێ مامۆستا دەژی؟ لەوانەیە بڵێن جا مامۆستازان مامۆستا چەند زۆرن؟ وەڵڵاهی ئازیزانم مامۆستا هێندە کەمن لە کەم کەمترن. باوەڕ ناکەم لەو شارە گەورەی ئێوە مامۆستایەکی تابی ڕێزم لۆ هەموو مامۆستایان هەیە. ئەگەر تۆ کەسێک نەبی منداڵی خۆت بێ لای تەجویدێکی جوان جوان لە بیدایەت پێ بڵێ دەی ئەوانەی لێرانە لە سەنتەری حیکمە قورئانێ دەڵێنەوە ڕاتان لە قورئانی جیهان مامۆستایە لە پێش نوێژی دەی کەواتە مامۆستامان نییە هەر لە تەجویدەوە بگرە کوا مامۆستا زۆر کەمن ئەو مامۆستانەی کە هەشن تاقەتی دەرسیان نییە سەلامە دات و لە نوێژی خۆ پیرەمێردێک شتوانی پێش نوێژێ بکە دەڕواتە دەرێ سەلام لە کەس ناکە ئازیزانم بگەڕێن. خوا عالم الغیبە پێم شەرم نیە و مامۆستانە قەومی عەشیرەتی سوورچی نین بەڵام لەو مەنتیقەی سوورچیان مەلا نەبوون لە وەختی خۆی کاتی خۆی باپیری من نوێژی جێژنی لۆ سێ گوندان کردیە نوێژی جێژن لەبەری مەلا نەبووینە ئەو گوندانە ئەو مەنتیقەی هیچ مەلایەکی 12 عیلمی تێدا نەبووە واللهی ئەوڕۆ لەو ڕۆژی زۆر بێ مەلا و عالمترین واللهی زۆر بێ بێزاناتری کوانن زانایانمان کوا لە مەسیفی بگرە هەتا حەج و مەرە زانایەکم پێ بڵێ مجتهید بێ کوڕە هەم کوردستانی مجتهیدێک بێ یەک مجتهیدمان نییە یەک عالمی گەورەمان نییە تەلاق و نیکاح و مەشاکلەکانمان لە بۆ حەل بکە. ئیذەن ئێمە ئێستا لە قەیرانێکی زۆر گەورەی بێ مامۆستایەتیدان منداڵەکانتان بنێرن ببن بە مامۆستا مەدرەسە هەن با بن لە فەقیاتی ڕا دەست پێکەن لە حفظی قورئان دەست پێکەن لە تەجویدێکی صحیحەوە دەست پێ بکەن با ماڵ وێران نەبین. بێ بارانی ناخۆشتر نییە لە بێ مامۆستایەتی بێ مامۆستایەتی لە بێ بارانی ناخۆشترە لە بێ ئەرزاقی ناخۆشترە لە قەیران ناخۆشترە لە لە هەموو قەیرانەکان و لە هەموو قەیران و سەیرانەکان ناخۆشتر. با قەیران و سەیرانت نە با قەیرانت هەبێ با سەیرانت نەبێ با خۆشیت نەبێ با برنجت نەبێ با گۆشت نەبێ بەڵام مامۆستات هەبێ عالمت هەبێ. کەواتە ئازیزانم ئەتۆ دیوار وەستایەکی دیوارت نەبێ و دیوارێک دروستکەی دوو ڕۆژان دەڕوخێ. کەواتە مامۆستایان بۆ ئەوەن خەڵک نەڕوخێ. وەستای دیواری مامۆستایە لە بۆ دیواری لە بۆ عەمەلەکانی. بەڵام ئەمن مامۆستام لە بۆ ئیسلام، لە بۆ دین، لە بۆ قورئان، لە بۆ فێرکردنی کەلیمەی اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە بۆ نوێژەکانتان. کوا نوێژەکانمان؟ پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم لە ئاخری زەمانی لە 100 کەسی یەک کەسی خاشعی تێدا نابینێ نوێژەکەی بە خشوع بکا. ئەل نوێژ دەکا ئاگای لە نوێژەکەی نییە. زۆر کەمن ئەوانەی نوێژی بە جوانی دەزانن. کەواتە خۆشەویستان و بەڕێزانم با بزانین مامۆستایەکی چۆنمان هەبێ جارێ پێش وەخت ئەو مامۆستای هەتە دەبێ مخلص بێ، دەبێ عەفیف و پاک بێ، دەبێ مامۆستایەکی بەڕەحم بێ. خوای گەورە بە پێغەمبەری خۆی فەرمووی فەرمووی ولو كنت فظا غلیظ القلب لانفضوا من حولك. ئەگەر هاتوو ئەتۆ ئەتۆ مامۆستایەکی بەڕەحم نەبی کەس لە دەورەت نامینی ئەی محمد صلی الله علیه وسلم. پێغەمبەر بەو پەڕی ڕۆح بەڕەحمیەوە ئەتۆ بەڕەحم نەبی خێزانەکەت لێت هەڵدێ، منداڵەکانت لێت هەڵدێن، جیرانەکانت تەحەمولی تۆیان نییە، کێ مەجبوری ئەوە کچی خۆ بداتە کوڕێکی عەسەبی و دائیمەن ناوچاوانی بە عەبوسی قەمتەریر بێ؟ کێ ئامادەیە دائیمەن جیرانەتی کەسێک بکا هەموو ڕۆژێ سیلاحی لەو دەستەی بێ لە دەستەکەی دیشی چەقۆ بێ؟ دەبێ بە ڕەحم بین بەرامبەر یەکدی، بە تایبەتی بەرامبەر موسڵمانان، بەرامبەر غەڵەت، بەرامبەر هەڵە، بەرامبەر زەعیف، بەرامبەر ناقصات العقول، بەرامبەر ئەو منداڵانە هیچ نازانن. ئیوا هەی گەورە بووە، پیر بووە، وازانێ دەبێ منداڵ هەموو شتێکی بزانێ. بابە منداڵ نازانێ بە ڕەحم بە لەگەری. کەواتە دەبێ عەفومان هەبێ، دەبێ تەبەسومان هەبێ، دەبێ پێکەنینمان هەبێ، دەبێ دەبێ بە خەندە بین لەگەڵ یەکتری. مامۆستا دەبێ ئەوانە هەبێ. کوانن مامۆستا؟ من مامۆستایەکتان پێ ناسێنم بۆ خۆتان و ئەولادتان بیکەنە گەورەترین مامۆستا، ئەعظەم مامۆستا، ئەکرەم مامۆستا، گەورەترین مامۆستا لەو دنیای محمد المصطفى صلى الله عليه وسلم. خوای گەورە فەرمێ لقد من الله على المؤمنین لە سورەتی ئالی عمران ئایەتی 164 فەرمێ منەتتان لەسەر دەکەم. خوای گەورە فەرمی تەنها خودا لایەقی ئەوەیە منەتمان لەسەر بکا. منەت یعنی قەتع کردنی نیعمەت، یعنی تۆ کە منەتی لەسەر یەک کەشی دەکەی دەڵێ یەک جاری دیکە ئەو چاکەت لەگەر ناکەم. خوای گەورەشە فەرمی چاکەتان لەگەر ناکەمەوە ئەگەر شکرانەی خوای گەورە نەکەن. دەبێ ئەو پێغەمبەرەی بە هەڵبزا بە فرسەتێکی باش بزانن کە حەدیثەکانی هەموو ماون، هەموو ژیانی تۆمار کراوە. چەند کەس لێوە ژیانی پێغەمبەری پێنج جارا خوێندۆتەوە صلی الله علیه وسلم؟ چەند کەس ئەو ئایەتانەی باسی پێغەمبەری دەکا علیه الصلاة والسلام هەمووی لەبەرن؟ چەند کەس لێرە سیواکی پێدەی؟ چەند کەس لێرانەی حافظ القورئانە؟ چەند کەس لێرانەی ئەوڕۆ کە نوێژی سبەینێ بە جەماعەت کرد دوو ڕکعەت سوننەتەکەی پێش نوێژی بەیانیشی کردی؟ ئەگەر ئەوانە لەوانە لە پاش بین هەر لە سەفی یەکەمی ساقط بووینەمە، کەواتە هەر ناڕۆن لە بۆ سانەوی و متەوەستە و ماجستێر و دکتۆرای. کەواتە ئازیزانم خوای گەورە فەرمێ منەتتان لەسەر دەکەم، لەسەر ئیمانداران دەکەم لەوەرەی پێغەمبەرێکم لۆ ناردوون اذ بعث فیهم، یەکەم منەت ئەوێ رسولا منهم، پێغەمبەرێکم بۆ ناردوون من انفسهم، لە ئێوە لە خۆتانە. خۆشە پێغەمبەر مەلایکەت نەبی لە ئاسمانی هاتبی، خوای گەورە لەوەی سەبرمان پێوە بێ و لێی فێر ببین و نەڵێن جا چێوەش پێغەمبەری خوای پێ دەکرێ. ئیوا هێستە دەرێ کاکە وەڵا ئەمڕۆ چ پێغەمبەرم پێ ناکرێ. ئەرێ کاکە پێغەمبەر دوو ڕکعەت سوننەت کردیە شلۆ بێت ناکرێ. دەرێ وەڵا ئاخر چ پێغەمبەرم پێ ناکرێ صلی الله علیه وسلم چاکەم چاکەی بکەم. ئەی لۆ پێت ناکرێ چاکەی بکەی؟ خۆ هەموو شتەکانت لەدەست دێن. پێغەمبەر صلی الله علیه وسلم کە خوای گەورە هەڵی بژاردێ لەسەر هەموو بەشەریەت گەورەترین ئینسان بووە، چەندی کردووە تو چارەکی چارەکیش بکەی لەناو هەموو خەڵکی بە گەورەترین کەس دیار دەبی. لەبەرئ لە ناو تاریکایی ئەگەر تا گچکەترین دەنکە شقارتەش هەڵبگیرسێنی، هەرچەندە منداڵی گچکانە ئێستا بەم دنکە شقارتەیان هەر نەدیتینە، هەڵیگیرسێنی یەک دنیا ڕۆناکایی دەکا. یەعنی برایەکم دەگەدا بوو ئەو گڵۆپی سەعاتێ پێ بوو، گوتی لە سزنێ بووین 22 کەس بە گڵۆپی سەعاتێ پاشیون دەخوارد و دەچینە سەر ئاوێ و دەست نوێژمان دەشۆشت. ئەگەر دنیا هەموو تاریک بوو بۆ شەوە زەنگ گچکەترین ڕۆناکایی دنیای ڕۆناک دەکاتەوە. ئیذن ئەتۆ ئەگەر چەندی لە خوا و پێغەمبەر نزیک بی، لە ژیانی پێغەمبەر نزیک بی صلی الله علیه وسلم، لەناو خەڵکی ئیبراز دەبی، دیار دەبی. هەموو ئەوانەی دەرکەوتن شتێکیان هەیە لەگەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئازیزانم ئێستا خوای گەورە ئەفەرمێ کە خێزانت لە خۆتانە، یعنی ئەفەرمێ ومن آیاته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها. من أنفسكم ژن چونکە لە پراسوی ئینسانی خەڵق بووە، ئینسان سەبری بە خێزانی وەدێ، خێزان سەبری بە پیاوی وەدێ، ئەوانە چونکە لە یەک جنسن. پێغەمبەریش صلی الله علیه وسلم کە لە ئینسانەکان ئینسان زیاتر سەبری پێوە دێ، وەک مەلایکەتێک هاتبا و نورێک لەو لای هاتبا و قسەی لۆ کردباین و گەڕاباینەوە. و لە هەمووش زیاتر سەبرت پێوە بێ، دەبێ سەبرت بە خوای خۆوە بێ جل جلاله، چونکە خودا لە یەک جێ بەجێت ناری. ئەگەر لە سجنی ئینفرادیت کەن پەنا بە خوای گەورە، لە هەر جێگایەکی بی خودا نە بەجێت دێری نە لە بیرت دەکا، هەرچیشی لۆ بکەی هەمووت لە بۆ تۆمار دەکا. ئیذن یەکەمین گەورە و یەکەمین خۆشەویستان خالیقی خۆتان بێ، ان ولیی اللە، دۆستتان خوا بێ، دووەم پێغەمبەر بێ صلی اللە سێم لە ماڵ و منداڵی خۆت دەست پێ بکە، ببە مامۆستا لە بۆ ماڵ و منداڵی خۆت. و یتلو علیهم آیاتی، یەکەم ئیشی پێغەمبەری چ بوو صلی اللە وسلم؟ قورئانی لە بۆ خوێندنەوە. ها یا ئەهل التجوید، جەماعەتی سەنتەری حیکمە و ئەوانە خوێندنەوەی قورئان هێندە زەحمەتە. ئەرێ واللە هەند زەحمەتە. من مامۆستامە منداڵی گچکۆ کە جارێ پرسیارێکم لێ کرد ڕادەوەستم، لەبەرێ قورئان بەحرە، هەر چەندی بزانی هەر هیچ نازانی، چەند بزانی ئەو دە دەزانی کە هیچ نازانی. لۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم قورئانی خوێندەوە، یەکەم شت فێرە قورئانی کردن. و هەروەها ویزەکیهم، دووهەم ئیشی پێغەمبەر صلی الله علیه وسلم، دووهەم ئیشی مامۆستا لە بۆت و لەو دنیا چت لێ دەکا؟ مامۆستایەکت هەبی لە مانگی ڕەمەضان لە غەیری ڕەمەضان پاکت دەکاتەوە و زیادە دەکەی لەگە مامۆستای خۆت، چونکە زەکات. تەزکیە بە دووش مەعنا دێ لە زمانی عەڕەبی مامۆستایان دەزانن زەکات یان نمووە زیادەیە ئەگەر کابرایەک زەکاتی بدە پارەی زیاد دەبی یان پاککردنەوەیە قڕێژ و پیساتەکەی ئی ماڵی لەناو دەڕوا کەوا لەناو دەچێت کەواتە مامۆستاش یان بەرزت دەکاتەوە چونکە ان الله لا يرفع بهذا الكتاب اقواما بەو قورئانی خەڵکانێک بەرز دەبنەوە یاخود پاکت دەکاتەوە چونکە ئینسان هەتا پاک نەبێت و نابێتە داعی نابێتە نەسیحەتکار نابێتە باش ئینسان فێرە باشە نابێ ئەها خوشکانی بەڕێز گوێ بدەنێ خوای گەورە باسی مەریەمەی دەکا ڕەزا و ڕەحمەت خالی هەندێک کە فەرموون سەلامی خوای لێ بێ هەندێک کە فەرموون چونکە مادەم وەحی لۆ هاتیە نزیکە لە لە دەرەجەی پێغەمبەران سەلامی خوا لەسەر بی خوای گەورە بە بە مەریەمێ فەرمێ وإذ قالت الملائكة يا مريم مريم إن الله اصطفاك خوای گەورە هەڵی بژاردی هەڵ اصطفاکی اصطفا بە دوو معنان دێ یان پاکی کردی چۆن ئینسان شتشی سافی دەکا لە ناو شتی خراپ دینتە دەرێ یان یان هەڵی بژاردی لە ناو هەمووان ئەتۆی ئەتۆی داناوە لە ناو هەموو سەیدەت و نساء العالمین پێغەمبەرە فەرمی صلی الله علیه وسلم خەدیجە و مەریەم و عائیشە و فاطمە ئەوانە ئاسیا و ئەوانە گەورەی ئافرەتی سەرزەوین خوای گەورە کە مەریەمی هەڵبژاردیە ئەفەرمێ اصطفاکی وطهرکی یەکەم صفەت کە هەڵی بژێ خوای گەورە فەرمی پاکی کردیەوە هەر ئافرەتێک پاک نەبێ هەر پیاوێک پاک نەبێ و داوێن پاک نەبێ، زمان پاک نەبێ، دڵ پاک نەبێ نابێ بە داعی، نابێ بە بانگخواز. چونکە چونکە پاککردنەوەی خەڵکی لەو کاتەی دەکرێت کە ئینسانێکی پاک بەو ئیش ئاستێ بە ئیزنی خوای گەورە من لم يكن لنفسه فكيف يكون لغيره ئەگەر کەسێک بۆ خۆی پاک نەبێت چۆن خەڵکی پاک دەکاتەوە پیس پیسی پێلا ناچی دەبێت پاکەکان بە ئیزنی خوا شۆڕشگێڕ بن شۆڕش بکەن دژی هەموو پیسی و بۆگەنیەک بۆی هەرچی پیسێکە ڕای بماڵن کەواتە ئەو کەسانەی دڵ و دەروونیان داگیر کراوە لەلایەن شەیتان و لەلایەن سەحربازان و لەلایەن چاوپیسان و لەلایەن ئینسانە خراپەکان دەبێ ئەهلی حەق و دەبێ ئینسانی پاک دابنیشن لەبەر خاتری خوای گەورە ڕقی شەرعی بەسەدا بخوێنن و فێری قورئانیان بکەن دڵ و دەروونیان ئاو بدەن بە قورئانی پیرۆز و بە حەدیثەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم. خوای گەورە دڵ و دەروونمان پاک کاتەوە بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆی. کەواتە پێغەمبەران مامۆستا بوون ئێمەش مامۆستایەکی پاک دەبێ هەڵبژێرین چونکە پێغەمبەران بۆیە مامۆستا بوون چونکە شاهد بوون بەسەر خەڵکی. پێغەمبەر صلی الله علیه و سلم دانیشتبوو فەرمی عەبدوڵڵای کوڕی مەسعود اقرأ علی القرآن قورئان بەسەردا بخوێنە. فەرمی أأقرأ عليك وعليك أنزل قورئان لەسەر تۆ بخوینم لەسەر تۆش نازل وای پێغەمبەری خوا قورئان هەموو هاتە ناو دڵی تو قال إني أحب أن أسمع من غيري حەزەکەم لە غەیری خۆ جێم لە قورئان بێ. ئەفەرمێ فقرأت عليه سورة النساء حتى جئت إلى هذه الآية فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا فالتفت إليه قال قال حسبك الآن فالتفت إليه فإذا عيناه تذرفان. ئەفەرم فەرمی عەبدوڵڵا لۆم بخوینەوە قورئانم لەسەر خوێندەوە سوڕەتی نیسا 41 ئایەت 42 ئایەتم لەسەر خوێندەوە هەتا گەیشتمە ئەو ئایەتەی کە ئەفەرمێ دەبێ حاڵ چۆن بێ هەموو پێغەمبەران شاهیدن لەسەر ئومەتەکەی خۆیان ئەی محەممەد ئەتۆ شاهیدی لەسەر ئومەتی خۆت؟ ئەتۆ شاهیدی لەسەر ئومەتی خۆت؟ یعنی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەوها دەبێ ڕابوەستی یەکێکە کە دەینن لە بۆ جەهەنەمێ دەرێن یا رسول الله ئەو کەسە ئومەتی تو بوو لایەقە بیستە جەهەنەمێ شاهیدی. پێغەمبەر بە گریانەوە فەرمووی بەسە عەبدوڵڵا چیدی مەخوینەوە. یانی پێغەمبەر صلی الله تەحەمولی ئەوەی نەکرد ئەو ڕۆژەی بەبیر بێتەوە وەختی شاهیدی دەکە بەڵێ ئەوە ئومەتی منە بەڵێ ئەوە لە ئەولادی خۆم خۆشەویسترە ئومەتی منە خۆشەویستمە بەڵام لەبەرەوەی گوناهی کردنە بەڵێ مستحقی جەهەنەمێ لە پێش پێغەمبەری دیبی بێهایەنە ناو جەهەنەمێ والعیاذ بالله یا ربی خوایە پەنامان دەی. پێغەمبەر گریا صلی الله علیه وسلم چونکە شەو و ڕۆژ هاواری کرد ئومەتی ئومەتی. لە قیامەتا فەرمی ئومەتی دوعای لە بۆ ئومەتێ کرد حتا حەزرەتی جبرائیل فەرمی یا رسول الله خوای گەورە وەعدی داوە شتێکی وا نەکە کە ئەتۆ نیگەران بی ئەی پێغەمبەری خوا بە ئومەتەکەت. کەواتە ئەو پێغەمبەرە بە ڕەحمە ئەو پێغەمبەرە ڕەحمەتە للعالمینە دوعای کردووە بۆی خەڵک نەچیتە جەهەنەم بەڵام کە کەسێک دەچتە جەهەنەم دەبێت شاهدی لە بۆ بدا و بل یعنی بالعکسش ئەوانەی ئەسنە بەهەشتش پێغەمبەر صلی الله علیه وسلم بەعکسی وان شاهدیش دەدە بەڵێ ئەوانەش مستحقی بەهەشتن. ئەکبەر تەجەموعی بەشەری گەورەترین کۆبوونەوەی ئوممەتی محمد صلی اللە علیە وسلم ئەوەل و ئاخر لە پێغەمبەر محمد یەوە صلی اللە علیە وسلم هەتا ئەگەتە ئاخر بەشەری کە وەفات دەکا کە دەڵێ اشهد ان لا اله الا الله وان محمد رسول الله وەفات دەکا هەر هەموویان لەسەر حەوزی کەوسەری کۆبنەوە هەر هەموویان کۆبنەوە پێغەمبەر صلی الله علیه وسلم طبعا ئەوانەی ئەچنە بەهەشتێ. ئەوانەی حەوزی کەوسەریان بە قسمەتە بێ پێغەمبەر صلی الله لەسەر مینبەرێکی بەرز تەماشا دەکەتێ یەکێک کە بە ناوی بابشیانەوە دەیان ناسی پێغەمبەر علیه الصلاة والسلام. الله یا ربی خوا لەوان بین بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت یا ربی خوا ئەو ڕەمەزانە و هاتنی ئەو ڕەمەزان بێتە سەبەبی ئەوەی و بەر شەفاعەتی ئەو خۆشەویستە بکەوین و خاتری عەزەمەت و گەورەی خۆت. ئەوجا پێغەمبەر صلی الله علیه وسلم یەکێک کە مەرحەبایانەکە هەندێکیان بەدەستی مبارەک ئاویانە داتێ و ئاو ئەخوانەوە لەو ئەو کەسەی لە حەوزی کەوسەر ئاو بخاتەوە ئەبەدەن لا یضمأ ئەبەدا قەت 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 تێنی نابیت و جارێکی دیکە. یاڕەبی خوای گەورە ئەو حەوزە کەوسەرەشمان بەقسمەت بکا ئازیزانم. ويعلمهم الكتاب والحکمە. پێغەمبەر هاتۆ فێری تەعلیمی کتابمان بکا. باشە فەرقی یتلوه دەگە یعلمه چ بوو؟ یتلوه و یعلمهم، یتلوه یعنی خوێندنەوەی ئیعتیادی، یعلمهم یعنی ئەحکامەکانیان فێر بکە. ئەو پێغەمبەرە هاتیە صلی الله علیه وسلم ئەحکامەکانی قورئانتان فێر دەکا. والحکمە یعنی حەدیثتان فێر بکە، حکمە یعنی حەدیث. هەر کەسێک بڵێ ئیسلام تەنها قورئانە ئەوە مەبەستیەتی کافرت بکە. دەبێ بڵێ ئیسلام پێک هاتۆ لە قورئان و لە حەدیث. لە ڕێگای تورکیای بووم لە ئەو پاسە درێژانە هەیە دانیش بووم لە کن گەنجەکی گوتم ئەتو چی چ دەکای؟ گوتی ماجستێری دەخوێنم لە جامیعەی یوزەنجیل لە محافظەی وان. ئێ گوتم ئەدی فکرەت چییە؟ گوتی وەڵام پێشە ئیسلامی بووم، گوتی دوای بوویمە قورئانی، بوومە قورئانی. گوتم یعنی چ قورئانی؟ گوتی یعنی بەس بڕوام بە قورئانی، بڕوام بە حەدیث و شتوانی بەس قورئان و تەواو. جا گوتم خۆ عددی ڕکعاتەکانی نوێژەی دەوەرە لۆم برێ دەخوا لە قورئانی هاتێ نوێژە نێوڕانی چار ڕکعاتە، ئەگەر حەدیثی پێغەمبەری نبی صلی الله علیه و سلم کۆ زانی داخوا ئەتو نوێژی نێوڕانێ بکەی؟ کا لە قورئانی کاتی نوێژی نوێژی عەسرێ سەعات هەندەی دەبی و سەعات هەندەی دەبی، کا لە قورئانی هاتێ؟ خۆ دەبی لە حەدیثەکان بگەڕێ. حەزرەتی جبرائیل پێش نوێژی لۆ پێغەمبەری مەکردی صلی الله علیه و سلم وەختەکانی پێ دیاری کردیە و لۆی دیاری کردیە. ئەتو سوانی داخوا ئیسلامەتی چۆن لە قورئانی شارەزا دەبی؟ گوت کاکە من بەس گوتی وەڵا ئاخیری ڕاستیەکەی ئەوەش نەمایمە. گوتم چ بووی؟ گوتی وەڵا ئێستا بوویمە زەردەشتی. گوتم زەردەشتی چییە؟ گوتی زەردەشتی یعنی ئینسان دەبێ ئازاد بێ و ئینسان نابێ مارەی هەبێ و نابێ کەس لە کەس حەرام بێ و حتا خوشک و برا واستغفر الله. گوتم ڕاوەستە بە کوردی برێ بوویمە عەلمانی بوویمە کافر. گوتی ئەرێ وەڵا. گوتم مەجە لۆ چ هاتی لە فەلسەفەی ئیسلامی ماجستێری خوێنی؟ گوت وەڵا هەلۆ شەهادەکەیە. خۆشەویستان ئەو نوعە کەسانەی کەوا واز لە جەماعەت و جەماعەتی ئیسلامی و دەرس و دیراسە و مامۆستای دینن، دەڵێن کاک هەمە بە خۆمان مامۆستای خۆین و پێویستیان بە مامۆستای نیە، ئەڕۆن لەناو ئەو سەحوە ئیسلامیەی. خەتەری ئەوەیان لەسەر هەیە ببنە ئەو جەماعەتانەی قورئانی و نزام چ چەوە جەماعەتی قورئانی نینەوە شەیتانینە. هەر کەسێک گوتی قورئانی مە بڵێ شەیتانی، چونکە قورئان کەس لە قورئانی شارەزای دینی خوای نابی. پێغەمبەر هاتێ قورئان لۆ من ڕوون بکاتەوە، ئەدی پێغەمبەر لۆ چ هاتێ صلی الله علیه وسلم؟ کەواتە لەوەندەی تەم بڵێ بڕوا بە پێغەمبەریش مەکە، کەواتە دەبێ مامۆستاشت هەبێ نەک پێغەمبەرت هەبێ، نەک حەدیث هەبێ، دەبێ مامۆستاشت هەبێ لە حەدیث و ئایەت تێبگەینی. ئەو مامۆستا مەلا ئیسماعیلە زانی کێ لە ئێوە ئێستا توانی کتێبەکانی ئیمامی نەوەوی هەر تێبگا؟ کێ لە ئێوە توانی حەدیثێکم لۆ باس بکا؟ هەنزان عیبارەتی حەدیثان بخوینەوە گە مامۆستات نەبی. ئیذن ڕەجاءەن، هەزار جار ڕەجاءەن، ئەوە ڕەمەزانیش دادێ، منداڵەکانتان بێ مامۆستا مێڵنەوە. ئەگەر لێرە مامۆستاتان دەست ناکەوێ ماڵتان بارکەن ببەن، ببەنە هەولێرێ، ببەنە سلێمانی، ببەنە تورکیای، ببەنە هەر شوێنێکی مامۆستایەکی، بڕۆنە مەغریبی عەرەب، بڕۆنە جەزائیر، بگەڕێن بە دوای مامۆستایەک. ئەگەر مامۆستات نەدیتەوە بگەڕێ، لەبەرئەوەی منداڵەکەت مامۆستای نەبوو شەیتان دەبێتە مامۆستای. هەنجا ئەهلی تەسەوف دەیان گوت من لم یکن له شیخ فشیخه الشیطان، شەیتان دەبێتە مامۆستای. منداڵی کۆڵانێ دەبنە مامۆستای، مامۆستای مەکتەبێ ئەوەی ئەلفوبێ نازانن لەگەڵ ڕێزم ئەوانەی شارەزان لە دینینی ئەوان دەبن بە مامۆستا. برادەر دەبێتە مامۆستای، فەیسبوک دەبێتە مامۆستای، تیلیگرام دەبێتە مامۆستای، ئینستیگرام دەبێتە مامۆستای، search ی تیکتۆکی دەبێتە مامۆستای. ئەو شتە پیس و خراپانەی ئێستا پەیدا بوون کە من وەڵڵاهی ئەمن تەمەنم لە چلی تێپەڕیە، ساحب ماڵ و منداڵم ناوێرم تیکتۆکم هەبی لەناو مۆبایلی خۆم قەسەم بەخوای ناوێرم ناوێرم ئینستیگرام هەبی. ئەفەندی ئەتۆ ئینستیگرام و تیکتۆک و هەراو بەس من لە چی کردیتە مامۆستای خۆ؟ هەر search ەکەی لێدا گەڕانەکەی هەموو شتی ئەو دنیا و پیسی ئەو دنیا لەناو ئەو مۆبایلەیە. لە ڕای خوا ڕەجائەن ئەو ئاگرەی لە ماڵی خۆتان دەرکەن، منداڵی جیرانانش پێی ماڵ وێران دەکەن. ڕەجائەن هەزار جار ڕەجائەن ئەو شتە پیسانە لەناو مۆبایلەکانتان دەرکەن و مامۆستا دانێن لە بۆ تەڵەبەکانتان. با مۆبایل نەبێتە مامۆستای، با مۆبایل نەبێتە دایک و باوک و برا و خوشک و حیزب و جەماعەت و قورئان و حەدیس و هەموو شتێ ئەو منداڵەی. ئاخر مۆبایل جێی هەموو شتێکی گرتۆتەوە. ئەو منداڵەی ئەوڕۆ دڵی ناشکێنی مۆبایل لۆ دەکڕی دەچی لە غورفەیەکی دەرگەی لەسەر خۆ کلدە و ئەنتەرنێتشت لۆ full کردیە سبەینێ نەک ئەتوو بە هیچ حساب ناکا دەشت کوژێ ماڵ وێرانیشت دەکا تووشی هەزار سوڵح و مەسلحەتیشت دەکا کە پێشت ناکرێ. ئیذەن لە ڕۆژی یەکەم عاجزی کە قەیدی ناکا وەکی ئەو منداڵەی دەرێ دەرمانی ناخۆم کوڕمە تو تات full ە دەمری گەشکە لێت دەدا دەبێت تا دەرمانی بخۆی ئەو دەرمانە تاڵەی پێ نیشان دە لۆ ئەوی سبەینێ بیتە ڕەمزێک لە بۆ ئومەتی محەممەد صلی الله علیه و سلم. ئیماندار چۆن خاڵێک لە دەموچاوی کەسێکی دەموچاو سپی هەبێ ئیماندار دەبێ کە شام مەبی لەناو هەموو خەڵکی دیار بی پاک بێ خاوێن بێ دامەن پاک بێ نەک شەرم کە مۆبایلی خۆی پیشانی خەڵکی دەژ ژن هەیە شەرم دەکە مۆبایلی ڕەمزی لە بۆ پیاوی خۆی بکات و پیاو هەیە شەرم دەکە ڕەمزی لە بۆ ژنەکەی خۆی بکات تەلەفۆنی خۆی لێ دانانێ هەزار یەک فرت و فێڵ و ڕیسالە و ڕیسالەکاری هەیە لەگە خەڵکی. خۆشەویستان ئومەتی محەممەد کەوەی لێ هاسڵاسم بێ مامۆستا بووی ئەوە بۆتە مامۆستات. أخيرا وإن كانوا من قبل لفي ضلال مبين. خوا فەرمێ جل جلاله ئێوە هەمووتان ئەهلی ضەلالەت و گومڕایی بوون. ئێوە ئەهلی گومڕایی بوون ئەمن هیدایەتم داون بەواستەی ئەو پێغەمبەرەش صلی الله علیه وسلم. لە حەدیثی قودسیدا پێغەمبەر فەرمی صلی الله علیه و سلم خوای گەورە فەرمیوتی یا عیبادی بەندەکانم کلکم ضالون هەمووتان گومڕان ئێوە إلا من هديته إلا ئەوی ئەمن هیدایەتی بدەم. کەواتان گۆ کە لێرە دانیشتینە مژدەتان دەمێ قەسەم بەخۆی خوای گەورە ئێوەی ئێستا خۆش دەوێ چونکە کەسێک خوای گەورە خۆشی بێ ئیمانی دەداتێ بەڵام کەسێک خۆشی بێ و خۆشی نەوێ ماڵی دەداتێ بەڵام کەسێک خوا خۆشی نەوێ ئیمانی ناداتێ ئەوەی بە ئیمانەوە هاتو خودا خۆشی دەوێ. مادەم خوا ئەتوی لێرە دانای مادەم دەستت بە دوعا کرد علەما فەرموو بزانە خوای گەورە دەیەوێ دوعات قبول بکە لۆیە لۆیە دوعای بە بیرتو هینایتەوە نوێژی بەیانی ئەتوی هەڵگرت لە مزگەوتی دانا بزانە ئیشێکی بە توە ئەتوی خۆش دەوێ یحبهم و یحبونە هەتا خوا کەسێکی خۆش نەوێ ناتوانانی خوای خۆش بوێ کەواتە ئێوە خۆشەویستی خوان انشاءاللە لەناو ئەو هەموو حەریرە ئەو هەموو خەلیفان و سۆران ئێوە هاتوون لێرە لە مەجلیسی ذیکر دانیشن کە عەبدوڵای کوڕی مەسعودە فەرمێ لە مەجلیسی عالمێکیان لە مەجلیسی ذیکر دانیشم پێم باشترە لەوەی 70 ڕکعاتی لە ڕەوضەی بکەم. ڕەوضە لە بەینی قەبری پێغەمبەر و صلی الله علیه و سلم مینبەری پێغەمبەریە. بە ئیتیفاقی هەموو عولەمان ئەگەر نەودیتبی یا ڕەبی خوا بە قسمەت و ئێوە و ئێمەش بکا. بە ئیتیفاقی هەموو عولەما ڕەوضە پارچەیەکە لە بەهەشتێ هاتیتە سەر عەردی. پارچە عەردەک لە بەهەشتێ هاتبیتە سەر عەرزی تەنها ئەو ڕەوضەیە کە پێی دەرن ڕەوضە من ریاض الجنە کە لەکن قبل لە بینی قبری پێغەمبەر صلی الله علیه و سلم منبەری پێغەمبەری علیه الصلاة والسلام. لە نەبوونی مامۆستاش وەکو قابلی هابلی کوشت وەکو ئەو ئەو بەهارەی کە خەڵک دێت تێرانێ لە جیاتی ئەوەی سوپاسی خوای بکە لەسەر ئەو جیا و شتە جوانە نەزلنا من السماء ماء مباركا فأنبتنا به جنات وحب الحصيد. دێن ڕەشبەڵەکی لەسەرەکەن مەشروبی لەسەر خۆنەوە لە جیاتی سۆزدەی لەسەر بن پیسی ئەکەن بە مەشروب ئاویەدەن پەنا بەخوای گەورە. ڕەمەزانیش دادێ نازانن قورئان بخوێنن نازانن هیچ شتێکی چاک فێر ببن. ئا ئەوەیە لە نەتیجەی بێ مامۆستایی. خوایە بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت لێت ئەپاڕێینەوە مامۆستای بە تەقوا و مامۆستای لێهاتوو و مامۆستای موخلیص و عەفیف و داوێن پاک بە قسمەت ئێمە بکەین دەرسمان پێ بڵێ و لە خزمەتی دابین و ببین بەو مامۆستانەی کە ئەتۆ ئەتەوێ یا رب العالمین و ئەولادەکانمان ئەمانەتی تۆ بن یا رب العالمین. یا ربی خودا ئەو ڕەمەضانەی کە دێت ببێتە نەقلیاتێک بەرەو بەهەشتمان بە. خدایە دامان نەبڕێنی لە فەزڵی ڕەمەزان. اللهم بلغنا رمضان اللهم بلغنا رمضان اللهم بلغنا رمضان ووفقنا في رمضان لما تحبه وترضاه. یا ربی خوا خێری ئەو برانە بنووسی کە بەو کارە هەڵستاون. خوایە بەردەواممان کەی لەسەر ئەو دینە. خوایە بەبێ عەزابی بمان بیتە بەهەشتی پانوبەرینی خۆت بۆ خاتری عەزەمەت و گەورەی خۆت. یا ربی خدایە ئەوەی کە مردوون لە ئێمە مردووەکانمان خوایە عەفویان بکەی شیفای نەخۆشەکانمان دەی لە هەموو دەرد و بەڵای ئەو زەمانە دوورمان کەی. وصلی الله علی سیدنا محمد والسلام علیکم ورحمة الله وبرکاته.